دكتور بخير بجارك زور سباس ممنون جود ل زانیاری کان و لقسه خالکی شبو با بو پرسیاره دست پیپین سر تا پرسیاری گشی بزنین هو کار دیاره کانیم شپولی خالباری نه چه که همو کردستانی گفتو تا زور ممنون سر تا بو دعوت کردنم والله هو کار کان زورن بلام اگر له هو کار سرکی کانو دست پیپین او تاوزل کوانا که وشکراون لشر ایران و عراق لشر کنداوا هروها او شركه نوتيانه كلي صاله كان 1950 لجنوب العراق خريك هركردن بون زلكا وكان يعني وش كردوا بو برهمينان نوتو عز بي اما كارسات اصلي كمان امل زلكا وكان ودس بيك على الزمان حكمتي بيشوشا او لسر او منطقانا وش كرا ولا سر تال زلكا ويا تالاب يا ويتلاندي بي الين لسر وان شو وش كرا وكتا 2003 او كان يعني برداوا زوربي زور يعني بلين يكوني تا 2 مليون هكتار لو زلكا وانا وش بون کاتی که زلکاو وش که بید خاکو خالق بدیته خاکو خالق که اما دو مقیاس من هی لذرات اقلین 2.5 میکرون و 10 میکرون وقتی که 2.5 میکرون یا 10 میکرون او که ریست روش کلتر زور مترسی در تر او که قرصتر که رشبه حال یک دلگل خویه اینه بو نمونه تا 5 کیلومتر اتوانه برواد خال بارینه کسی اما همانه زور بی لو 2.5 مایکرون تا یعنی ل 2.5 مایکرون که یک زور مترسی داره ل سر اما عرض به اگه بگاری نو با سر چاوا که اما اما ل کردستان ل سوریه و بمندید ام خال بارین ل حس که اوی که استحق کم جوری آنها اما زورتی ل خودی حاولی رو هات و جمع ترسی که حالا و اما ل سیشون بمندید ل یعنی ل کردستان ل رمادی بمندید ل سوریه بمندید و دروبر حاولیر بدك من توانم بلم أمل الرمادي وهاتوا أما لسوريا وهاتوا بشيكي بشيكي شيء هلا دوروبر أو ليرة أما خوي وكبار مترسية قال سرمان كأو كشو هوا شون قران كاري ساس كدوا كم إشي الكردستان أو وضعك ببي بو هولير دوروبري هولير أو ليهاتوا أويش ك هو كاركاني جينجا أم دسكاري كلا جينجا كريت كاريك صالو دو صالو ده صال نية تو ابی برای تو با 50 سال تو اونی برای تو با 100 سال بزنی چی گران کاری که تو بسر کردستان به تایبت عرض بیت هولیر سال به سال ما رو به وشک سالی روین بلا من نتوانیم به تأکید بلین او وشک سالی یک امسال وشک سالی یا سال آینده وشک سالی بلا مگه تماشای ترند که بکنیم او رنجی که 10 سال 15 سال 20 سال برن بری بکنیم نگل پیش و بینیم که برن که ما بوتا و بفر نماوا زور به شوینه کن او کن نزم بونه تو یعنی او جر زبی رشتو تخوارو اگر بگره تو با سالا کن 1960 ابینی لحولی را بونمونه لپنجه میتره او توانی او بگوزی توابانیه ایسه لسی سال میتری و چهار سال میتری شن نتوانی لبر شوینه کتی که او نمینید او خاکو خوالا او بلی او عناصره او ایتمانه که هن لنه او خاکو خوالا خوی لدسه دا خوالا که بی بخوالیک ساده و سوک که هب هر شبایك حالا سیتو آروایی او عرض میکردی ذرات کنم عرض کردی بسته به چه ذراتی که ضرور مترسی کنشی او نیتر زور تر بید مروف ده تواند چهار سر بکرد او مروف خوی بدیه ناو عرض بید چهار سر کتا مودایی نیه براسی لزمان حکومت پیشوا مالشین یا قیرین اپاش یعنی قیرین ارجان بسر خاکو خولا اوند بر او تبوتوزه بگرید او خاکو خولا قرص بید که او کی او خاکو خولا حالا سید نخیره و ما وقتی اتوانید بو کتا موده بکاری بینید بلام ایسا وزعا که اون گوراو چون ایما جاو بلیم پرانتزه بکموا خول بارین شتیکی طبیعیه شتیکی سروشتیه زور جاریش سودی هیه بلام اگر دوباره بوناوکی زور بید زررکی زور بید بو نمونه ل امازون ل درستانه کنی امازون جنگل کنی امازون الین یکی ل هوکار اصلی کنی پربون او جنگل ل دارو یا ما خال برینه که چوت اوی چون ام خاله لگل خویا موادی کانزا لگل خویا آباد و آبیت بعض او که هوی او که خاک بپیت بی بلام کاتی که تو تکرار بیتو تکرار بیتو زوزو تکرار بیتو لسر انسان سلامتی انسان لسر کشتو کالو لسر آجل براسی تأثیری بید بو پرسیاره که جنابی شد که بلین ایا انسان که خوی حکر اصلی که ایتی ایا توانه چهره سری که بو بدوزی تو چهره سر اصلی که لروانگی منو یکی که وقت زندو کردنوی او زلکاوانه تا اوش آبی گره که
ئەوی ئەمانی لە وەزعێتێکە لە بیئاوی یعنی لەگەڵ بیئاویە ڕوبەڕوو بووینەتەوە. دووەم چارەسەرشی سستێنبل دیڤلۆپمنت یعنی ئێمە گەشە پێدان لە بواری ئابوریە، لە بواری کۆمەڵە، لە هەر بوارێکە کە ئەبێتەوە هۆی ئینسان ئاوێک زۆر مەسرفەکە، ئینسان کاریگەری لەسەر ژینگە ئەبێ، ئەبێ ئێمە بە تەوازونێک بە تەعادڵێ بگەین کە تەأسیرات و کاریگەری ئەم خۆڵبارینە تا ئەنازەی زۆر کەمکەینەوە. ئەنا بڕێک ئەڵێن قیر ڕژاندن چارەیە، بەڵام پیر ڕژاندن چارەیە نیە جارێک. بەڵێ خراپیەکەیشی ئەوە تا ئەم زەڕاتە ئەم وردی لە خاک و خۆڵە جاروبار هەیە کلۆئیدە. کلۆئید یانە زەڕاتەکە بە حدێک ئەو زەڕاتە چکۆلەیە کە تۆ ئەبینی لە سێ ڕۆژ تا دەڕۆژ مەعلەقە مێنێ لە هەوا مەعلەقە مینێ ناوتە بێتە خوارۆ ناوتە بڕوات. توش مرۆڤ چۆن مامەڵی لەگەڵا بکە؟ مرۆڤ بەڕاستی ئەگەر بمانەوێ چارەسەرێک بۆ سلامەتی مرۆڤ بدۆزینەوەتە مرۆڤ لە کاتی خۆڵبارینە نێتە دەرەوە ئەوش دەرەجاتی هەیە لە وەکو ئیمڕۆ زۆر زۆر پیس بوو هەوە. بەڕاستی ئەگەر بەیانی جومعە نەبووایە ئەبووە مەدارس و مەکتەبەکان و زانکۆکان و ئیدارەکانیش و دایرەکانیش تعتیل بوایێت. یەکێک لەو هۆکارەوەتە ماسک ببەسیت نەیتە دەرەوە ئەگەر حەدی دەرەوە بۆ کاری زەروری ماسک بەسیت. بەڵام بەداخەوەی سەکە من هاتم بۆ ئستیدیو ئەم بینی زۆر قەرە باڵغە دەرەوە تەنانەت کەسانێک مە بینی لە دەرەوە خەریب و چێشتیان نەخوارد نانیان نەخوارد ناو خۆڵبارینە. دکتۆر کوێی باشووری کوردستان زۆرترین کاریگەریم خۆڵبارینە لەسەر دەکەوێت؟ لە ئێستا هەولێرە دوایەوە ڕۆشتە سلێمانی ئەمڕۆ ئاستی بینین لە هەولێرە تا 400 بوو، تۆزیچوەتە سەرتر بۆ بە 600 سلێمانی تا دو ساعت بلەوە کە بێن بۆگرا 1500 میتر بووە. ڕۆژهەڵاتیشی گردووەتە بەر مەریوان 5 کیلومتر بووە، بانە و سەقزی گردووە لە ورمێ تا ئیلامیشی گردووەتە بەر، کرماشان و سنە تا ئەنازەیەک باشترن، بەڵام لە سبین و ئەوانیش ئەم خۆڵبارینە ئەبینن. احتیمال هەیە ئەف خۆڵبارینە دووبارە ببیت بوو دەمەکە درێژ درێژقایان ب بەڵێ تۆ کاتێک خاکەکەت مستعد ئەوەتە کە بە ڕەشەبایەک ئەو خاک و خۆڵە هەڵبسێتەوە بەڵێ تەبیعی بە تایبەتی ئێستا لە بەغدا ڕاگەیەنراوە پێوان بێ دەستەی ژینگە ڕایگەیاندووە بەڵێ ئەکرێت لە ماوەکانی داهاتووە لە چەند ساڵی داهاتووە ئەم خۆڵبارینە لە ساڵێکدا 300 جار ڕووبدا. بەڵێ ئێمە خۆ ناتوانین بەربا بگرین. ئێمە لە ئیسلاح ئیلمیە دوودانە جبهەی هەوامان هەیە کە پێڵێن کۆڵ فرۆنت ئەن وۆرم فرۆنت. ئەم جبهەیەنە جبهەیەکی سرد جبهەیەکی گەرم. جبهەی سرد ئەبێتە هۆکاری ئەم ڕەشەبا کە ئەو داستۆرمی پێڵێن هەڵەگرێت یان ئەم خاک و خۆڵە هەڵەگرێت. ئێستا ئەم جبهە فعالە بۆ ئێمە. خاکەکەش فعالە، خاکەکە ئەو توانای خۆی لە دەستاوە، ئاوی نییە، وشک و بووتەوە. بۆ نمونە سیارەیەک لە شوێنەکەی ئەڕوا بەناو خاک و خۆڵە ئەبینی تەپو تۆزێک دروستەکە تا ماوەیەک ئەو خاک و خۆڵە ئەمێنێت. ئیسە تەسەور ئەوە بکە کە بایەک بە قووت دێت ئەوە لەگەڵ خۆی هەدێنێت. خاکەکە و خاکەکە خاکە کوالەتی خۆی لە دەستاوە، یعنی ئێمە بووینێتە هۆکار ئەسڵی ئەوە کە دووچار ئەم وەزعە ببین. ئەرز بێت ئەتوانین مەسەڵەن بۆ نمونە لە دەرەوەدەر هەولێرە لە بڵێ کەمەربەندی هەولێر بتوانین دار نەمام بچنین پرۆژەیەکی وها بڵێ بەس دکتۆر نەها وارزێ چاندنیە یا توزانی کە دەخلودان گەهانە ئاستەکی ئەف خۆڵبارینەوێ تاثیری لوان بکەن. بەڵێ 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 بە تاکید بۆ نمونە گەر خۆڵبارین چەندین جار تکرار بێتەوە هەم لەسەر کوالیتی ئەو بەرهەمە کشتوکاڵیانە تاثیری بێ، هەم لەسەر ئەوە کە ناتوانی ئەوە بەرهەمیش بێنی لە تۆناژە بە تاکید تاثیری بێ لەسەر جا. لەگەڵ خاک و خۆڵە ئێمە کانزاهایەکمان پێم پێڵن هێوی مێتەڵس، یعنی کانزاهایەکی زۆر قرس، ئەمانە وەکو کادیوم وەکو کاپەر وەکو کرۆم و ئەمانە کارسنۆجینیک، یعنی ئەمانە سەرەتانزان. جا تەسەورەوەکە ئەو خاک و خۆڵە بە مەوادە کە دێتە ناو شار، ئێمەش ژینگەی هەولێر ژینگەیەک پاک و تەمیسمان نییە لە هەولێرە بەهۆی مۆلیدە، بەهۆی ئەمە مۆغازاتە، بەهۆی سەیارات زۆرێک هەیە لە هەولێرە. لەگەڵ ئەوانە هەموو تێکەڵە بێت قرسە بند دوای دێنە خوارەوە ئەوانەی کە لە دەرۆن کە ئەوانێککە نەفەسە کێشن و بەڕاحەتی ئەمانە بنە ناوسیەکان خۆیان و لە ژوورستی و ئەمانە جێخوایانەکەنەوە لە بڵێن لە درێژ مەودا ئەبێتە باعی سەرەتان و نەخۆشین و ئاسما و هەتا لەسەر گورچیلە و جەرگیش تاثیری هەیە.
زور سپاس براز دکتر دارا قسیمی و موسای زنکو و سپاری اندازیاری جنگا ممنونم دست خوش بیا خواهد سرچان دکتر